بەیانیت باش دەنگوباسی کەرکووک چیمان بووە گوازیتەوە لە کەرککەوە؟ بانی تۆ باش گۆران، بانی بینەرانی ئازیزی کێنن باش. ئەمڕۆ دوور لە ڕووداوە سیاسی و ئابوریەکان لە پارێزگای کەرکووک چەند خولەکێک دەچینە نێو ڕەسەنایەتی موزیکی هونەری کوردییەوە و بەتایبەت دەنگێکی ڕەسەنی گەرمیانی لە پارێزگای کەرکووک کە هەفتەی ڕابردوو یادی 37 ساڵەی کۆچی دوایی کە هونەرمەندی گەورەی کورد علی مەردان لە شاری کەرکووک بەڕێوە چوو و بۆ مەبەستەش ئێوارە هەنگێک ساز کرا. من دەمەوێت زانیاری لەسەر هونەرمەند علی مەردان بخێنە ڕووکە لێرە. ئەو پەیکەری لە پشتی منە یەکێکە لەو پەیکەرانی لە شاری کەرکووک بۆ هونەرمەند علی مەردان وەک ڕێزلێنانێک بۆ خەباتی هونەری ئەو کەڵە هونەرمەندا لە شاری کەرکووک دروست کراوە. دیارە هونەرمەند لە ساڵی 1904 لە شاری کەرکووک لەدایک بووە، لە هەڕەتی لاوێتیەوە خولیای هونەری کوردی بووە و ساڵی 1936 توانیوەتی چەندین مەقام تۆمار بکات لە نمونەی بەیات و نەهاوەند و ئەڵاوەیسی و کۆمەڵێک لەو مەقامانەی کە خۆی وەکو پاشا پێی ناسراوەوە بۆتە مامۆساتەی دەمن. لێرە مامۆسایەکی بەڕێزم لەگەڵا کە مامۆسا فەرمیتی رەسلاو دێبێم کاتت باش. مامۆسا نوورەدین جاف لێپرسراوی ناوەندی علی مەردان بۆ فێربوونی مەقامات. مامۆسا سلاو دێبێ، ناوەندی علی مەردان بۆچی دامەزرا وە گرنگیە و ناوەندە بۆ هونەرمەندانی کەرکووک چییە؟ پێشێکی بەخێراتتانکم دەستخۆشیتان لێکم بۆ ئامادەکردنی ئەم بەرنامەیە. ناوەندی علی مەردان لە کەرکووک ئێمە حەتمەن بۆ ئەوە ئامادەمان کرد، بۆ ئەوەی کە دامان مەزران بۆ بەرزڕاگرتنی ئەو هونەرمەندە. ئێمە گەسەری مێژووی کورکەین کۆمەڵی کەڵا هونەرمەندمان هەیە کە بەڕاستی شایانی ئەوەن ڕێزیان لێبیگیرێ لەبەرەوەی ئەو ژیانی خۆیان تەرخان کرد لە پێناو خزمەتکردنی ڕەسەنی هونەری کوردیە. بەڵام ئێمە وەکو گەر بێت و تاکتاک وەریان بگرین چێک لەوانە علی مەردان سلاح داودی حوسێن علی کۆمەڵێک هونەرمەندی ترمانەیە، سێ عەلیزغەری کوردستانی، حەمەی ماملی، حەسەن زیرەکە. بەڕاستی یعنی لە ژمارە ماشاڵا ژمارییان زۆر زۆرە و ڕوحیان شاد بێوانی کە کۆچیان کردو. ئەوانەشی کە ئێستا ماون و خزمەتی هونەری کوردیەکان خواتە مەندرێژیان کا بۆ خزمەتکردنی هونەری ڕەسەنی کوردی. بەڕاستی ئێمە وەکو ناوەندی علی مەردان و ناوەندەمان دامەزران بۆ بەرزڕاگرتنی ناوی ئەو هونەرمەندە و هەروەها بۆی لە نەهێشتن یاخود لە فەوتاندنی ئەو مەقاماتانی کە ئەو پیاوەیە ئەو هونەرمەندە توانی لە ژیانی بە شێوەیەکی ئەکادیمی بە شێوەیەکی زانستی تۆماری بکاتن. لەبەرەوە ئێمە هەموو ساڵێک هەڵساوین بەکردنەوەی خولی فێربوونی مۆسیقا و ناوەندەکەشمان بەڕاستی توانیومانە لەسەر ئاستی کوردستان و لەسەر دەرەوەی وڵاتیش کە لە پارێز لە وڵاتی مسر لە قاهیرە لەسەر دارولۆپرای مسر لە هەردوو دارولۆپرایمە بە کوردی و عەرەبی تورکمانی مەقاماتمان پێشکەش کردووە و توانیمان مەقاماتی کوردی بناسێنین بە زۆربەی وڵاتانی جیهان. و ئێمە لە مێرەجانی بەغدا شابەشداریمان کرد و هەروەکو ناوەندی علی مەردان. و هەموو ساڵێک من بەرەگە لەسەر با بڵین کە پارەی شەخسی خۆم بێتش توانیومە یادی علی مەردان بکەمەوە بە شێوەیەکی شایستە بۆ هونەرمەندە کردوومە. بەڵام بەداخەوە ئەمساڵ هەرچیەک بێ بڵین دەستخۆش بێت، بەڵام ئەو دەستخۆشیەش تا ڕادەیەک لەوانی لە سەتا سەت نەبێتن، چونکە هەر شتێکە کرا شرت نییە پرۆفیشنال بێ، بەڵام مافی ئەو کەسە بدەی. ئێمە یادکردنەوە چییە؟ یعنی بەرزراکردن و خۆشەویستی بەرامبەر ئەو کەسانی کەوا خزمەتێکیان کرد و ژیانی خۆیان تەرخان کردووە لە پێناوی ئەو میلەتەیە. میلەتیش ئەبێ ئەو کەسانە لە یاد نەکاتەوە. لەبەرەوەی مابێ یادکردنەکان بەرزرا بگرین. بەڕاستی ئێمە هەموو ساڵی یادی علی مەردانمان زۆر بەرزرا گرتووە و توانیمان بە شێوەیەکی زۆر جوان و هونەرمەندانی باشش بەشداری تیابکە. بەڵام من ئەمساڵ هەرچۆنێک بە دەستخۆشی لە بەڕێوەبەرەتی ڕۆشنبیری گشتی و ڕۆشنبەرەتی ڕۆژی کەرکووکەکەم بەداخەوە کە یادێکی زۆر لاوازیان کە لاوە، یعنی ئەگەر چۆن ئەڵێ زۆر کرچووکاڵ بوو، زۆر یعنی علی مەردان شایانی ئەوە نییە بۆ شێوە بکرێتەوە، من گلەیەکی زۆرم لیانێ. ئێمە ناوەندێکمان هەیە لەناو کەرکووکە، بۆچی پەیوەندیان نەکرد پێمانەوە؟ ئایا بە خۆیان ینی ئەو ناوەندەیان بە هین نەزانیەوە یا لەبەر چی؟ مامۆسا گرنگی هونەرمەند علی مەردان بۆ هونەری کوردی چییە؟ یعنی بۆچی ئەگەر ڕاستت بڵێم بۆچی ئەو کەڵە هونەرمەندانە لە هونەری کوردیە لە ئێستا دووبارە نابنەوە؟ پێشێکی ئەو هونەرمەندانە بوونەتە قوتابخانە. ئێمە سەیری کە هەر شوێنێک کە تاقیکردنەوەی تیابێ یاخود ئەگەر لە کورد ئایدل بێت لە هەر شوێنێکا بێ دایمەن لە تەلەڤیزیۆنەکانە کە بتەوێ هونەرمەندێک تاقی بکەیتەوە. یاشی گۆرانی علی مەردان، حەسەن زیرەکە، حەمەی مامللەیە، ئەو گۆرانیە نەئڵێنەوە، کەواتە ئەوان هەر کەسێک قوتابخانن. لەبەرەوەی ناتوانە گۆرانی چتر بڵێتەوە لە تاوزەوی یا پێشکەکە. لەبەرەوە ئەوان بوونەتە قوتابخانە. بەڵام دووبارە نەبوونەوەی ئەو هونەرمەندانە ئەوەیە کە هونەرمەندی ئێستاکە زیاتر خۆیان بە لە فۆلکلۆرەوە دوور خستۆتەوە. فۆلکلۆر کارێکی زۆر زۆر پێویستە بەڕاستیەکەی. لەبەرەوەی ئێمە پێویستە ئێستا کۆک و ناوەند کەوت مدامان مەزراندەوە بۆ ئەوەی بتوانین پارێزگاری لەو کولتوری کەرکووک بکەین بە تایبەتی ناوچەی گەرمیان، کە گەرمیان تایبەتە بە مەقامات، تایبەتە بە شێوازێکی تایبەتی خۆی هەیە لە ناوچەی گەرمیانە، کە علی مەردان یەکێک بووە لەو کەسانی کە توانیەتی ئەو مەقاماتانە
شێواز کوردیەکان کە قەتار و خاوکەر و عەڵاوی سی و خورشیدی و ئای ئای و بەڕاستی ئەو هونەرمەندە توانێتی مەقامی هیجران کە دروست بکا کە لەسەر با بڵێن پەیژەی بەیاتە، بەڵام ئەو هونەرمەندانە کە تا ئێستا دروست نابنەوە لەبەر ئەوەیە کە ئێستاکە ئەوان زیاتر هونەرمەندانی ئێستاکە بەڕاپ و بەنازانم چی بەو شانەوە، ئەویش مۆدێرنی ئێستاکە خەڵکەکە زیاتر وای پێویست دەکاتن. لەبەرەوە من هیوادارم کە ئێمە وەکو ناوەندی عەلی مەردان کە خولەکەینەوە کۆمەڵی خەڵکمان هەیە، ویستە کۆمەڵێک لە هەردوو ڕێگەس توانیانی بێت لە ناوەندەکەمان فێر ببن و توانێن کۆمەڵێک سوود لەو شتە وەربگرن. لەبەرەوە من حەزەکەم ئەو هونەرمەندانی کە ئارزویان هەیە پەیوەندیمان پێوە بکەن بۆ ئێمە بتوانین لە ڕێی ناوەندەکەمانەوە کارێکی جوانیان بۆ بکەین، ئەو کولتورە بپارێزین لەبەر ئەوەی جیهان یان هەموو میلەتێ دایمن بە کولتورەکەی ناسێت، ئەگەر کولتورەکەی نەما معنای ئەو میلەتەش بەرەو فەوتانە ڕوا بەرەو نەمانە ڕوا. ئێمە هونەری کوردی بەڕاستیەکە لێرە ئایلام بەرەو هەڵدێرە ڕوا، لەبەرەوەی زۆربەی گۆرانی بێژەکان بەتایبەتی لە ناوچەی هەولێر و بەرەو ژوورەوە هەر بەتایبەتی گۆرانیەکانیان کردو بە گۆرانیکی تورکی، مۆسیقایەکی تورکی دێنن و گۆرکەریانێک وشەی کوردی خەسارەکەن لە ناوی کردویانە بەڕاستی ئەمە ئێمە خزمەتی هونەرێکی تورکەکەن یا هونەرمی کوردێکی فارسەکەین، ئەمە مەغز هەڵەیەکی زۆر گەورەیە. بۆیە هیوادارم ئێمەی کورد بتوانین گۆرانی بێژەکانمان بێن خزمەتی هونەری ڕەسەنی کوردی بکەن، کە چۆن حەسەن زیرەک و عەلی مەردان و ئەمان هەموو ژیانی خۆیان لە پێناوی هونەرمەندانەیە تەرخان کردووە و بوون بە قوتابخانە کە سەدانی تر و لەوانێت دەیان نەوەی دوای ئێمەش هەر لاسای هونەرمەندانە بکاتەوە. بۆیە هیوادارم ئەو هونەر ڕەسەنی کوردی بەڕاستی ئێمە دەوڵەمەنین لە ڕووی هونەری گۆرانی و شێعر و هەموو شتێکەوە. بۆیە هیوادارم هونەرمەندان ڕووکەن لە هونەری ڕەسەنی کوردی. سپاس بۆ بەڕێز مامە سانوورە دینجاف لە پرسراوی ناوەندی عەلی مەردان بۆ فێربوونی مەقامات. بەڵێ گۆران دەمەوێت باس لەو بکەم کە لە ساڵی 1977 هونەرمەند عەلی مەردان لەلایەن وەزارەتی ڕۆشنبیری عێراقی و یاخود لەلایەن وەزارەتی ڕاگەیاندنی عێراقیەوە دووجار خەڵاتی پێبەخشراوەوە بۆ تا پایەکی گەوری هونەری کوردی و پاشای مەقامات لە گەرمیان و بەتایبەت لە ڕۆژهەڵاتی ناوەڕاست باشەویشی گشتی. بەڵێ سپاس بۆ پەیامنێر مانسوران عەبدولکەریم لە کەرکووکەوە. سپاس بۆ زانیارەکانە.